بەرەزان لێرە دەباسیەوەکەین زۆر جار لە ئایفۆنە ناتوانین خەتی سیمکارتەکەمان پەخشکەین سەرەتا چەڕێگە گەگرینە بەر توانین بچینە جەنەرال بەشی ڕیسێت لێرە ئەتوانین ڕیسێت نێتوەرک سێتیم بکەین یان چییەکەی چێ بەشی سێلولەر ئێستا بین لێرە ناتوانین پەخشکەین بەش ئەو بەشی تیانێکە پەخشەکەی پاشان ئەچینە ئەم بەشە سێلولە داتا نێتوەرک پاشان لێرە داچیەکەی ئەم بەشەی ئاخیرمان ساو پێرسنال هۆت سپۆت ئەم بەشە هیچمان نەنووسیوە بۆیە ئێستا ئێمە خەتەکەمان سیمکارتەکەمان فازلینکە پاشانیان چییەکەی ئەگە ئەوەشنەکەی ڕیسێت سێتین ئەمانە هەموو سفرە بێتەوە ئەنجا وەکو خۆی ئەمانە نووسیەوە سێلولە داتا و LTE سێتەپ و بەس ئەم بەشەی ئاخیر ئێمە نەمان نووسی بوو بۆیە نەی ئەکرد ئێستا چیم زانین بەشی ئینکراوەتەوە ئەبینین بەشی پێرسنال هۆت سپۆت زیاد بوو ئێستا ئێمە چی ئەکەین ئەوە ئەکەین ئێستا ئەم بەشە زیاد بووە توانی پاسۆ دوشتیشی بۆ زیادکەی و ئیشی پێ بکەیت خەڵک ئەتوانن بیدۆزنەوە لەسەر مۆبایلەکەیان زاری وایە نووسێ ئۆف چالاک نابێ هەتا وەکو وتم ئەم بەشە نەکەیەوە بەشی سێلولەر پاشان ئەبێ بچیە سەر بەشی سێلولەر داتا نێتوەرک لێرەدا ئەم بەشانەوازێن ئەم بەشەی ئاخیر ئەبێ بنووسی فازلینک ئەبێ ئەم بەشەی ئاخیر بنووسێ فازلینک گینە ناتوانی پەخشی کێ بۆ کەسی بەرامبەرت هیوادارم سوودی هەبێ بۆ هەموو لایەک ئەگینەوە نەبێ ناتوانی پەخشی کێ بۆ کەسی بەرامبەرت کەت جۆری سیمکارتی ترا بۆ نمونە نەورۆز فۆرجی ئەم گۆرانێت ئەوە لەم بەشەیە نووسی نەورۆز فۆرجی بۆ نمونە نەورۆز فۆرجی یان گۆرانێتە نووسی گۆرانێت یان تشگنێتە نووسی تشگنێت ئیتر بەو جۆرە ئەتوانیت پەخشی هینەکەت بکەیت پێرسۆناڵەکە ئێستا من دامخستووە هیوادارم سوودی هەبێ بۆ هەموو لایەک